سرنجی لزوربی شعری کردی بین همیشه هاتون بهار و پاییزیان وەک دوو معابدەت وەک دوو هاوکێشە بەرامبەر یەکتری داناوە وەکوی بەهار وەرزی سەرکەوتنەکان و بەرخۆردان و شۆڕش بێ و پاییزیش وەرزی لێکدابڕان و ماتەمینی و نەکبەتی و تەنیایی بێت من هاتوم لە شعری کوردی لە شعری خۆمان بەتایبەتی من هاتوم ئەم هاوکێشەیەم گۆڕی لەوە دەرم کرد کە پاییز ڕەمزێ بێ بۆ خەم بۆ خەفەت بۆ تەنهایی بۆ بەدبەختی پاییز یەکێکە لە جوانترین وەرزەکان کە دەستەکانی پڕە لە بەخشش لەم کاتە بینین کە ئێستا ئێمە لە سەرەتای پاییزین کاتێک گەڵاکان ئەوەرێن و ئەچن بۆ سەرگەردانی لە هەمان کاتە هەنارەکان پێگەیون ئامادەی دەستی ئێمەن بۆ لێکردنەوە هەستەکەم ژیە لە ڕۆفەلسەفیەکەشەوە هەستەکەم هەمیشە ژیان و مردن شان بەشان یەک لە پاییزا وجودی ئامادەیان شاعی ژەڵێت توخوا گەر مردم گەڵاکفنم بێ دەمیشم پڕکەن لە گەڵای وەری و تابوت و گۆڕم چڵی پاییز بێ ترمم منێنە ناو خاکی تەزیو لە زستانی شابوو بێ لە هاوینی شابوێ لە بەهاری شابێ پاییز جوانەکانی پاییز هەمیشە بەردەوام 24 سەعاتە ئامادەی خۆی هەیە لە بوونی منە شتێک نییە من وەرزەکە تەنیا بیرم خاتەوە بەڵام کە ئەچینەوە ناو وەرزەکەش لەوانەیە من بەنسبەت بیرەوەری شیعری خۆم و بەنسبەت دنیای خۆشەویستی کۆمەڵێشتەوە زیاتر یعنی چەند پلەیەک زیاتر بمخاتەوە ناو واقیعەکە پاییز بوو باران نەماری نیگای چاوانی پاییز و مەستی وەک تەمڕژایە دەشتی جانوار دەستی خۆزگەمی خستانێم